جارێکی دیکە ئێران کوردستان دەکاتەوە ئامانج. جارێک بە مووشەکی فەتاح و جارێک بە درۆنی حەیدەری هەتا قادر و کازم و عەلیش. هەرچی تەنەکە هەیە ئەیکا بە شتێک و ئەینێ بە خەڵکەوە. جا بە کوێ شێوانێ؟ بنکەی سەربازی؟ بارەگای هاوپەیمانان و مۆساد؟ الحمدللە خۆشیان باش ئەو شتە ئەزانن. کوردستان جێی تەراتێنی ئەوان نییە. ئەوەندەی مۆساد لە تاران و توران هەیە لە ئیسرائیلیش نییە. لە هەرێمی کوردستان هەرچی ماڵی خەڵکی هەژار و مەدەنیە درۆنێک یان پارچەی موشەکێکی بەرکەوتووە یان لە نزیک ماڵەکەی و گەڕەکەکەی کەوتوەتە خوارەوە. ماڵە پێشمەرگە، ماڵی خەڵکی کاسب و جوتیار، هەتا گەیشتە ژێرخانی ئابووری و کێڵگەکانی نەوت و غاز. پێشێلکردنی سەروەری گەیشتە ئاستێک بارەگای بارزانی و ماڵی سەرۆکی هەرێم و نووسینگەی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستانیش بکاتە ئامانج. ئێران و گروپە میلیشیاکانی لە عێراق دەستیان لە هیچ ناوچەیەک نەپاراستووە. لە هەولێر و سلێمانیەوە تا دهۆک و هەڵەبجە لە هەموو شوێنێک زیانیان بە خەڵک گەیاندووە. ئەمەش لە کاتێکدایە هەڵوێستی هەرێمی کوردستان هەمیشە ڕوون و ئاشکرا بووە. نە هەڕەشەن بۆ سەر هیچ وڵاتێک، نە لەگەڵ شەڕ و جەنگن، بگرە داواشیان کردووە و ڕۆڵیشیان هەبووە لە گفتوگۆ و چارەسەرکردنی دۆخەکە بە شێوەی ئاشتیانە. لە 28 ی شوباتی ئەمساڵەوە کە جەنگی ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێران دەستی پێکردووە، زیاتر لە هەزار هێرشی درۆنی و مووشەکی کراوەتە سەر ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان. لە ئەنجامدا 32 کەس گیانیان لەدەستداوە، نزیکەی 150 کەسی دیکەش بریندار بوون. جا بەڕێزان هەر وەک چۆن کاتێک ماڵی هاوڵاتیە کرایە ئامانج، ماڵی پێشمەرگەیە کرایە ئامانج، سەرۆک بارزانی و سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان گوتیان بە ئامانجگرتنی هەر ماڵێک، هەر تاکێکی کوردستانی بە ئامانجگرتنی هەموومانە، ئاواش بە ئامانجگرتنی نووسینگەی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان هەڕەشە و هێرشە بۆ سەر هەموو کوردێک، بۆ سەر ماڵی تاک بە تاکی ئێمە. ئەمە هێرشێکی ترسنۆکانەیە بۆ سەر شکۆی ئێمە، هەمووانیش پێکەوە ئیدانەی دەکەین. بۆیە ئەمڕۆ کوردستان بە گەورە و بچووک، بە ڕاست و چەپەوە، بە ئیسلامی و نەتەوەییەوە دژی هێرشەکانی ئێران بن و ئیدانەی بە ئامانجگرتنی نووسینگەی سەرۆکوەزیران مەسرور بارزانیان کرد. دەشبێت وابین، یەک دەنگ و یەک هەڵوێست، دژ بە دووژمنان و هەموو ئەوانەی چاویان بە پێشکەوتن و گەشانەوە هەڵنایەت. بەڵام با دڵنیابن، پڕۆژەی کوردستانێکی بەهێزتر هەر بەهێزتر و بەردەوام دەبێت.